ئەی ماشەڵڵا، سڵاوتان لێبێت، ئەحواڵتان باشن؟ تەندروستیتان باشە؟ دەوەرە خاتونە سۆرە، تەندروستیت باشە؟ کۆ ئەوها بە عائیلی هاتینە دەرێ؟ گەلە خۆشەوە. گەلە خۆشە. خەڵکی زاخۆنە؟ ناوەڵە خەڵکی ڕۆژاوانە. خەڵکی ڕۆژئاوانە؟ ڕاست. دەی سەر هەردوو چاوم هاتن. بە سەیران هاتن، بە گەڕان هاتن یان؟ ئەرێ وەڵا ئەم سەیران هاتین. سەردانی چ شوێنێکی دیکە دەکەن؟ ئەگەر وەرە لای من، وەرە لای من. ئەم سەردانی خزمامی خۆ ئەو بێدێنە مادنە سەردانی وان بکەن وەڵا. تەواو دەزانم مەسەلەن هاتی سەردانی خزمی خۆت بکەی، بەتەمای سەردانی چ شوێنێکی دیکەش بکەی؟ خۆ دێ باش. باشوور. نا ئەم لە دهۆک دمێنن. لە دهۆکی دەمێنن. ئەم دهۆک دمێنن. ناوت چیە کوڕە جوان؟ دێرسمە. دێرسیم ئەو ناوە خۆشەی هەیە. ئێرەتان پێکوە خۆشە؟ ئێرە خۆشە؟ زۆر خۆشە. ئەگەر بچیەوە جارێکی دیکەش دێەوە سەردانی بکەیت؟ ئینشاڵڵا، ئینشاڵڵا زۆر خۆشحاڵ بووم. کاتێکی خۆش لە بۆ ئێوە. دەست خۆش. زۆر زۆر سوپاس.